بەڵام بۆ ئەوی ئێمە وەڵامی دروستی ئەمانە بزانین بابزانین مامی سێوان چیمان پێدەڵێ ئەم کاتستان باش کاک شەفیق سڵاو لە بەڕێزت زۆر سوپاس بۆ ئەوەی کە دەزانم ئێوە بەڕاستی لە ناو پرسەدان بەڵام بۆ ئێمە زۆر گرنگ بوو لە ڕێگەی ئەم پرۆگرامەوە وتەی ئێوە بزانین دەربارەی ڕاستی و دروستی چیرۆکەکە گەرچی هەتاوەکو دۆسیەکە لە لێکۆڵینەوەدا بێ هەندێک شت هەیە دەزانم نە من دەپرسم نە ئێوە دەکرێت قسەی لەسەر بکەن بەڵام ئەوەی گرنگە بۆ ئەوەی بۆ ڕای گشتی ڕوون بکەنەوانێ بۆ بینەرانی ئێمەی ڕوون بکەنەوانێ دەتانەوێت چی لەسەر کەیسەکەی سێوان خان بڵێن سپاسەکەم عەزیز خان لە بیریش نەکەم بەرنەوەی هیچ گفتوگۆیەک بکەی کاک شەفیق پرسە و سەرخۆشی خۆم و سەرجەم کارمەندان و نێتیڤی دەگەیەنمە بەڕێستان و خانەوادەکەتان زۆر بە ئازارم بەڕاستی کە بەو جۆرە بەو ئازارە بەو عەزابە کۆتایی بە ژیانی سێوان و سێجگەر گۆشەکەی هات هەمووتان دەبینم پەرێشانن خێزانەکەی هەر کەسێکی کە هەبێ ئێمە و مانان کە تەنها وەکو بینەرێک سەیری دەکەین بەڕاستی پەرێشانین ئینشاءەڵا خوا سەبرتان دەداتێ فەرمووون سپاس بۆ جەنابت سپاس بۆ جەنابت سپاس بۆ کارمەندان سپاس بۆ نێتیڤی بە تایبەتی هەر سپاس بۆ جەنابت خۆشحاڵ بووم حەزم ناکرد لەم کارەساتەکەم پۆزێنەیە من لەگەڵ جەنابت لەسەر ئەو کەیسە قسە بکەم من خۆم معجیب بوومە بە پێشکەشکردنی بەرنامەی ژن و ژیان و بەسەرکەوتی بەرنامەی ژن و ژیان بەڵێ ئەم کەیسەی سێوە خان دوێنێ سەعات دوو نیوی شەو کۆتایی بە ژیانی هات زۆمیان لێ کرد گاو کوژێک ژن کوژێک دایک کوژێک خوشە کوژێک کوشتی ئێستاش کەیسەکەی وا لە دادگایە کەیسەکەی ئینشاءەڵا زۆر بەجوانی ئەچێتە ڕێوە خەڵکی کوردستان خۆشحاڵم بە تایبەتی چەمچەماڵ و هەموو خەڵکی کوردستان ناتوانم هەر بەتەنها بڵێم چەمچەماڵ وەکو کە من تۆزێک ئاگادارم هەر لە زاخۆ وەختە خانەقین هەمووی بۆ یەگری هەمووی بۆ سێوە ئاگری مانای وایە سێوە بەتەنها سێوەی من نیە سێوەی جەنابتانە سێوەی نیتیڤیە سێوەی هەولێرە سێوەی سلێمانیە سێوەی لە زاخۆ هەتا خانەقین بەڵێ ئەو کارەساتە بەسەری هاتی ئەو بوو کە جەنابتان بینیکە بەڵێ کاک شەفیق لێرە و لەوێ چیرۆکەکەی خاتوو سێوان بە جودا باز دەکرێت من دەمەوێ بۆ ئەوەی کاریگەری نەبێ لەسەر دۆسیی لێکۆڵینەوە بەڵام هەندێک ڕاستی پێویستە بوترێن ئەوەی ئێوە ڕاستی لەبارەی جۆری بابڵین ئەو تاوانەی بەرامبەر بەوان کراوە چی بووە سێوان خان لە زاری خۆیەوە دەڵێ شەڕم کردووە لەگەڵ هاوسەرەکەم کە ئەو ڤیدۆیی کە هەموومان بینیمان بەڕاستی و ئەو وای لە ئێمە کردووە ئێوە چیترتان دەزانی کە ڕۆژانە لە نەخۆشخانە لەگەڵی بوون عزیز خان من هەر نەک لە نەخۆشخانە من چل ڕۆژ پێش ئێستا سێوە گیان لە ماڵی باوکی بوو قسەم لەگەڵی کردەوە زۆر لە منەوە لە ماڵی باوکی بوو تۆرابوو کاک شەفیق یان هەر بەسەردان بەڵێ بە تۆراوی لە ماڵی باوکی بوو یان بەسەردان نەکرد بە تۆراوی لە ماڵی باوکی بوو عزیز خان ئەمە هەر وەکو هەموو ژنومێردێک کێشەیەکی ئاسااییان بووە بەڵام سێوە نزیکی هێزمانە کێشەکەی دەستی پێکردووە بەداخەوە کە ئەڵێم لەوەکی بۆ بەدراوسی ماڵێک ئەم کێشەیە دەستی پێکردووە من ئەتوانم بەجەری ئەم قسەیەکەم حەز ناکەم بیڵێم بەڵام ناچارم بیڵم تۆ داوای ڕاستی لەم نەکەی ئەمە ڕاستەکەیەتی بەڵام کەم کاتێک کە من قسەم لەگەڵی کردووە کێشەکانیان شتی چوای دەدەستەوە نەبوو من لەگەڵ مێزی قسەم کردو زۆر بەزوانی یانی بوومە بەمانی ئەو وتوومە دڵنیا بە لەوەی دیار من مانی چۆن مانی سێوانی تکایە بۆی ئەوی لەگەڵ تایە پێم بڵێ گەشتمەتە ئەو قەنەعاتی کە ئەیتر ئەم کوڕە هەر سەر لە شێوانی تووشی سەر لە شێوانی بۆ تووشی شتێک بۆ کە خۆشی نا ئەتوانێت لی دەرچێ بەڵام زۆر لە خۆی ئاڵۆز کردو یەکێک لەوانی کە ئەم کوڕە نازانم چی بڵێم عەزیز خان ئەم کوڕە خۆی ئینسان نابێ عاشق بێ کەژنەکە بۆ بێ عاشقی ژنی خۆت ئەمە حەقیقەت یاری باشە ئەم کوڕە سێوەکەم شێتی چی بەدەمەوە شێتەکە با من ئەوا بە شێتی نایی بەرم تاکیانی ڕەنجامی ئێستا بەڵام ئیتر کاتێکە من لەگەڵ سێوان قسەم کردووە سێوان دووری ناڵەکانی کوشتی سێوان نەئچوو بۆ لای دەبەری من سوار تێ داوام لێ کردی چون کچی من کە تۆ نابینی ئەتوانی بڕێیتەوە کاک شەفیق تۆ دەڵێ هاوسەرەکەی سێوان باری دەرونی ناجێگیرە نەخێر باری دەرونی زۆر تەواو بووە زۆر تەواو ئێمە شەش ساڵ لەگەڵ ئینسان ئاژی
باشا قد بيشوتر هبوا تندو تيجي تر برامبر بس سوام كالوي كلي بدات تندو تيجي سوا خوي تندو تيجي كي قبول كد لبا خاطر زرقي ثاني قبول كد اينا منو باو كيسو كسو كارشي ناراضي بنا كسوان لبا يو بي كاتي كمو كيش باو انداني كسوان ناتواني كمو كيشو غرفتكا کشته گرینی اما آن ما وی اندسی تو بیکوا خیلی نال کنده بی امید تو چه چی بوم نال کنده آنها باشه این سیان وای دی بس دلش سیان وای دی بس حالا نه وای دی من از چه نال کنشی دل خویی اول خیر هرچند براسی دنگی ما میان باباشی نگات من هاو کارانم زور جوان گیم لو تکانی نیا باید دمه پرسیارکانم توزی رونتر بکموانه کک شفر من دمه او بپرسم کاته که کم جار جیانی هاو سرگیریان پکنه سیوانو بابلین هاو سرکی لو کاته و کشیان هبو یان دوی منالی یکم منالی دوام دمانه ماوی کشکانی هم بزنی دوی پیل سال دوی پیل سال هشت مانگه، او شش بالاشی کدوه، هشت مانگه چه سیوانده سی که کدوه باشه بیان خیزان تا اپلی، بیان خیزان تا منعی کدوه که دوکت اوکو سیو بشه بلان هشت مانگه دا سی که کدوه هشت مانگه هاوسری ایتر کوتا مثلا خوار رویشتن یعنی بخواری ها روی باشه سیوان پیان در از اگری که دو دیان در باوکی که دیان دیان در نیم که دیان دیان در ایمه چی من دیان کسو کاری خوشی من چی دیان باشم ایوه پشگیری سیوان تان کردوه او سیوان حولی آوا مردکی لو لادانه لاب داتو بیهنه تو سر ریگا لخوشویستی بو یان لترسی قصه کوملگا بو بو او اگر لی جیاب بیتوانه پیلن ام آفرته که جیاب بو تو لمردکی نه قربان تا ساتی جیان لدردانشی دعایی که دیانه کرد تیگه تا ساتی جیان لدردانی دعایشی دیانه کرد نشد باشم نه والا بستم هده برو بیانی تو سر رجای را خود زنی کمالگای اما کمالگای که ایتر آخر کسی هم نالی اگه هستن دیده که تو نتوانی برو چی بکای یعنی علی لگلم دی هر ویرانم لگلم ندی هر ویرانم نه والا هر لگلم ندی خون رسوم ازار جای باشتر یعنی ایش سیوان جی چی بوها دوانم بله دمه پرسیاره که ترف کم با وی که او تایی که جو ماله دبه دلین هاوسرکی پیوندی ها بو لگل کسی که تر دا او هانی یاوه که ام کارب که اما هیچ راستی کی هیا؟ بزنی که ادین خان اگر لبر باری کمالایی که نده بلا من توزک زور لگال باری کمالی که حاضران دوباره من خوب میشکن سالانه در آوازی مادی راز دوبن که تو پیاره کلم نکی راست باید الان باید صد جار باید بد خواهم که وقتی لیرا امروزیگی گمانو پرسیار جاری کی که آفرتی دستی لو ده هی که جیانی آفرتی کی که بخاطر ام وضعی که سایت یا هیا براسیش تکی تر که دمایی لگال ایوا باسی کم که ایوا زور بگر موتینی اوم زور سپاس دارم کم ام کیسا اگر خانواده کی پشگیریان نکرده ایا او کو زورک لو کیسا چی رو که طالانی ترینا و کمال گا بشار دره توانه است امو منا نمان زنی کمال گا با آگانه تو پس با اوی که دنگ تام بلند کرد بلام لگل اوی دنگوی اوی هیا که ایوا لرگی دانشتن لگل خزانی هاوسه را که بتوانن صلحی که نوخوی خود هم کن با اوی لی خوش بن هیچ شتیک اما دتوانن بکن؟ ادین خان اما دین از رین بو یاسا خوی سروره من افتان هر لجانی خومت دیشی دیشی صلحی اشعاریم صلحی اشعاریه زن کوزی والی کردوه دای کوزکانی والی کرد خوش کوزکانی والی کرد خوش کودای کوزینی خویان بکوزن ام جابه چندر تا دولاری گنگات یعنی دیو اتنه خوزنکانه و قلوه کلین روزه قلو مرشکی همه دیتیو دینه دروه باز من لو کنالی جناب توالیم علم خوزگل خوزگه داری خویان زن کوزکان خوش کوزکان دای کوزکان من زنی کن بو ساست آمین من تنیل که اندو ساز کردنه با تنیل تنیل اوی که وزن اکوزه خوشک اکوزه دایی که اکوزه ابوایا من تنیل پسو که اندره بوله برای ببوایا با انگرد که هیچ کسید او کاتی که کناتوانه پیاو سالاری باو سالاری او بکا نچه پلماز خوشک اکیا پلماز دایی که پلماز نتیگا بی کوزه تو لگل خیزانی خود عقبه کده در زمینیو عقبه تو ناتوانی بخوید
که زمی وقت نتوانی بری اگر کدانی علی من لشون خون تو لشون خون بله اما اما ابی فیر بکری آخر چی فرمانه که حکومت فرمانه که ابی خان من خدانم تو کسی که بی اندازه فرکوتی من 25 سال دولتی آلمانی نمیم متحکم بلان یه همو کاتی که اوتوما خودگاه روز ابی خان بینم بلم لجیان او یکم مدراتوی که بینم با حدا بیر هموش تکانه داشتنی خودتای بلان نزانم نزانم به تخواه کمپینی بکر کمپینی که با دایی کجو خوش کجو زن کجو کن با من جنی بشوینند راست بله با دا خوش کنند بسو دنیا بسو کاک شفیق قصه کانت به طاعتی درسته اصا میوانه برای زکانیشم دیسان سر او قصه کن که براستی دبی جینگه کمانی تر بگارین کاتی او حتوا او عقلیت پیاو سالاری که هی براستی دبی من نالم با پیاوان قربانی بن نخیر من علم نابو تندو تیجی خیزانی اصا به طاعتی دروش مکم انگاری و دمه او پرسیارب کم سیوان حتاو کو روحی دادا بو آزاره و دتلای و دیزانی من دالکانی لجیان دانه ماون نخیر پیما نوتو نوالا پیما نوتو هر اشو مدیاری دینی کم زر که بریاری اوی درا بشیت دره وی ولاد بشیت دره وی ولاد پیوندیان پیما کرد لمکتبی کازگیمی چی رو که روح حرمت و غیزم بایجه و که هم که که خلالی دوانگو ساعت سیوان در تاریخی تایبت دیت سلیمانی حالی گیره و ایبا چون خبرتم که گرمتون سیوان جان تو بلای نسی داوم نمری و چی بلای و تو ایتر حتا ایسا تو لیره بی تو ادی ایتر لگل مامت بجی بلای این کم دادی مجدانه کم دادی در چی که در دیتنی جی و چی ایشالله ایشالله مامی جان اما و چی نکو اخیر و دی سیوان جان شر او بو نازانم بیستید حتما بینی تر کنالا کن که برکاتی زنی من زنی هم ریخ دبرای من هر سر نواکی هست من سرسینی در چی دایی جان باشه اوها اوستا و چاوکات اوم نوانه نابرن اوم نوانه نابرن لیدوانه که جنابتون بینیم بودی دست بلواشه شه گرگو هر لبهشت رو نارکیانو لبهشت چیز او سیتا پولی رو دایی جان نابرن بهشتین بگو من بهشتین خوام بده موالم منالکان حتن بزیان سیوه نمرد نه انجامش بتنی آبی. آوان دایکیان لگل خویم برد. آوان خزانه که آن کوک کردم. کاک شفیق برو و متمنی تا آن بیاسه هی که اساس سرور به طولی ایوب کات او. از آن چون من حتی است ل اول و حتی امسانی با دادور برای زکان با دوکاری گشتی با برافولی سکان با جنابی قیم قامدیر با هر هموی دونوایی چی وایم کردیم یعنی نزانم آنه من بپرشترم ازیم خان بله واقعی من دادورم دوانو سی قصا ویشتی چی بوز من قصا نکم لبری فرمسکه که حاضر بیتا خواهیم راست ایتر اما توانی چی خواهی نکم اما به همو شوه یک ادانی چون خود حتی دادوره کنیش خود مثلی دادور اتوانی تا حد یک برا بز اما حکم اکمانه بلیندی کجی اد کجی بله خواه باب گاته و عرصه هر یکی هیچ مبرری رک نده با مبرری کنی بگوی که ترشن بکجی اری دی کجی اد کجی ابا اید دادور بله بله حکمت بله بله کاته بی کجی اد کجی اوانا راستا بگو من دبی دیاسا راستا بگو من پیشت بیاسا رایگری لوانا بکی این او سیستمی که ایستایا لذبنی او سیستمی که ایستا دادوالیا بلی ام حتا ام ساتا بلی نزوری دوازم دبری زور هاو سوزمن انشاءالله لعاز چاوروانی همو من دابت انشاءالله سوان او کسی که دبیت بو تا قربانی بو اوی ببیت سنبولیک بو راچنینی هر همومان لو خوابه آگایی که پی من وای تنها جادکان قیرتاو به و بالخانکان برز به و جلی جوان و کشخو دیکوریشنی نامالکان من باش به و اوتومبیلکان من بگارین ایتر جیان من گاراوا بگره اینوانه بو حلدانوی او دوسی و کش کمالایتیانو و بجدی کاری لسر بکن که کاری همو او کسولی پرسروانه یا انشاءالله دبیرت او سنبوله و ایوش دلتان با او دخواتوانه که بلین کچکی ایمه با قربانی با اوی بتوانه کمالگار رزگار که من با امیدی اوان بلکو اما نیشانه یک به با توابی بر پرسانی امولاتا زور سپاس دکم که شفیق که لگر من آبی اگر خواه من یک سرزی که زور بکمه یا من امغو که ابید چون که لبر پرسان امغو لتعجی که ابو دید من شخصی که اگمی چی خوی قصه لگل مناتب سر خوشی جاتی بس باشا قینا که اوی که زور بلای منو سیده
بۆ ناوتری یەک جایی دەکاتەوە بۆ ناوتری ئەوەی ژن بکوژێ ئەتکوژێ پێویستی بە دۆسێ نیە پێویستی بە پاڕانەوە بڕیار نیە کاکە بیکوژی ئەتکوژی تەواو تێگەم بۆ ئەمە ناکری یانی من لەگەڵ دیموکراتیا من هەر هیچ نەبێ پێنج ساڵە دەرەوە ئەگەر خۆشی یەک وشە فێر بووبێتم ئەبێ من پێنج وشەم لە کەسێک زیاتر بێ کە لە غێری وڵاتێکی نادیموکراتیا بێ ئەخر ئەمە حەقیقەتە بۆ من پێشتمەتە ئەو قەناعەتی تێی تە تەواو دۆسێ وازی لێبێنی وازی لێبێنە تۆ قەڵەی مەکە لە سزنا حقنا من تمنى من 16 سالة تو دي سال خط يديدي من بم بشخص حوله وابي بتسل او طازر جياني دس لسابت من قطعي دي جياني معاد لە گرمی ئازارەکەی ئێوە تێدەگەم دەزانم چ دەڵێن بەڵام بەڕاستی ئەگەر لە کۆمەلگەی مەدەنی و ئەو کەسانەی کە تایبەت بە مافی مرۆڤۆک و کاگ محەممەد و ئەوان قسە بکەی ئەوەش جۆرێکی کە لە قسەی لەسرە لەگەڵ مان بن ئێمە بە ئومێدی ئەوەین کە یاسا تۆڵی ئێوە بسەنێتەوانێ تاوانبار تۆمەتبار بە سزای خۆی بگا بێگومانم ئەگەر سزاکەی بەو جۆرە بێت کە بەرامبەر بە تاوانەکەی خۆی بێ ئێوە دڵتان هەر ئاوەخواتەوە ساڵێک بێ سەد ساڵ بێ گەر حەقی ئێوە یەک ساڵە هەمومان ئەڵێین باشە بەڵام ئەگەر حەقی سێوان و مناڵەکانی بەڕاستی سەد ساڵە پێویستە و کەسە سەد ساڵ سزا بدرێت بکەرەکە سەد ساڵ سزا بدرێت زۆر زۆر سوپاسدانەکەم ئێمە وەکو نێتیڤی وەکو پرۆگرامی ئەڤین ژن و ژیان حەتا دوا سات بەتەنیا بەجێتان ناهێڵین هەرچیمان پێ بکرێ وەکو لایەنی میدیای خۆمان لەگەڵ لەگەڵتانین و لەگەڵتان بەردەوامە بین کاک شەفیق دووبارە بۆ خۆتان خۆش بن ئینشاءاللە ڕۆحی ئەوان ئێستا لە سەرێ ئاگایان لە ئێمێ و خوای گەورە تۆڵەیان بکاتەوە ئینشاءاللە زۆر زۆر سەرشان